دستی پێ کردووە و دوای ئامادەکردنی راپۆرتی کۆتایی ژەوانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و لەوێشەوە دەنێردرێ بۆ پەرلەمان. ئاشکراشی کرد دوای ئەوەی راپۆرتێك لە وەزارەتی دارایی حکومەتی عێراقەوە گەیشتە حکومەتی هەرێم. وەزارەتی دارایی هەرێم بە نووسراوێک گشتاندنی بە سەر سەرجەمدا ئومدەستگاکانی هەرێم و وەزارەتەکان و هەرسێ سەرۆکایەتی هەرێم و پەرلەمان و ئەنجومەنی وەزیران کردووە بۆ ئەوەی لێژنەیەک پێک بێنن تا بتوانن بودجەی خەملەنراوی خۆیان ئامادە بکەن. وتیشی وەزارەتی دارایی هەرێم خشتەیەکی داناوە بۆی هەر ڕۆژە و لەگەڵ وەزارەتی گفتوگۆ بکەن و تاوتوێ بودجەکانیان بکەن. بۆتاوبوونی کارەکانی شەمە و خەملاندنانەی کە ئامادە دەکرێت یەک دەخرێت و با راپۆرتێک لەگەڵ یاسای بودجە ڕەوانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دەکرێت. دوای گفتوگۆش ڕەوانی پەرلەمانی کوردستان دەکرێت. رەخراوی گەشتپێدانی ئابووری کوردستان بە پشتیوانی سەنتەری پرۆژانی و دەوڵەتی تایبەتەکان گفتوگۆیەکی کراوەی لەبارەی چۆنیەتی ئامادەکردنی بودجەی هەرێمی کوردستان ڕێکخست. ئامانج لەو گفتوگۆیەکە ژمارەیەك لە پسپۆڕان و ئابووری ناسان و شارەزایانی بواری ئابووری و چالەکوانانی کۆمەڵی مەدەنی و ئامادەکارانی بودجە ئامادەی بوون. بەرزکردنەوەی ڕاو و پێشنیازی ئابووری ناسانە لەبارەی بودجەی گشتی هەرێمی کوردستان بۆ لایەنە پەیوەندیدارەکان و خستنەڕووی کێشە و کەموکوڕەکانی. لەماوەی ساڵانی ڕابردوو ئامادەکردنی بودجە لە عێراق و هەرێمی کوردستان بەردەوام گرفتی هەبووە لە ئامادەبوونی لە کاتی خۆیدا و کورتهێنان و کێشەی خوێندنەوەی گونجاو بۆ بارودۆخی کۆمەڵایەتی و سیاسی و ئابووری لە هەرێمی کوردستان و عێراق. ئابوورناسانیش پێیان وایە ناسەقامگیری باری ئەمنی و سیاسی لە عێراق و کێشەی بەردەوامی نێوان لایەنە سیاسیەکان کاریگەری ڕاستەوخۆی لەسەر ئامادەکردنی بودجە هەیە. گرێتەوە بۆ هۆکاری سیاسی هۆکاری ڕامیاری کە کاریگەریەکی سەرەکیە کاریگەریەکی زۆر گرنگە لە هاوچێشەی ئابووری لە عێراق بەگشتی و لە هەرێمی کوردستانش بەتایبەت. اینجا ئەوەی کە لە عێراق هەیە لەبەر ئەوەی ئەو ناکۆکیە کە هەیە لە نێوان کوتلە سیاسیەکان و حزابەکان ئەمە وایلی ئەکا کە هەر کەسێک هەوڵ بدا بۆ ئەوەی بۆ نمونە وەزارەتێکی گرنگتری بەربکەوێت بەشێکی زیاتر پشکێکی زیاتر لەو بودجەیە بەربکەوێت بۆ ئەوەی بتوانێت بۆ نمونە بە ئارزوی خۆی ئەگەر ناوی ئەگەر بۆ بەرژەوەندی تایبەت ناوی بلین زیاتر بەکاری بێنێ. پسپۆڕان و شارەزایانی بواری ئابووری ئەوە دەخەنە ڕوو کە پێویستە لە کاتی ئامادەکردنی پرۆژە یاسای بودجە خوێندنەوەیەکی بابەتیانە بۆ بارودۆخی کۆمەڵایەتی و ئابووری و سیاسی و ئەمنی هەرێمی کوردستان و ئەو لەمپەڕانەی لە ساڵی دوای ئامادەکردنی بودجە دێنە بەردەم ناوچەکە تاوتوێ بکرێت و لە بودجەی گشتیدا حسابی بۆ بکرێت. شیکاریکردن بۆ ئەو بابلێن دۆخانەی کەوا ئەگەری هەیە لە داهاتووە یاخود لە دەرەوەی ژینگەی ناوخۆی کە پێوتر ژینگەی دەرەکی بوو ئەوەی کەوا بزانین ئایا ئێمە لە چ ئاستێکاین ئیمکانیەتەکانمان چۆن چۆنیە لەسەر ئەساسی ئەو دۆخانە خۆی و دەرەکیانە ئێمە پلان دابڕێژین کە پێوترێ بودجە یاخود بەرنامەیەکی دارایی حکومەت بۆ ئایندە کە عادەتەن مماوەی ساڵێکە تاوەکو پێش وەختە ئێمە بزانین کەم کورتەکان مان لە چیایە بەهێزیمان لە چیایە تاوەکو بتوانین خاڵە بەهێزەکانمان بەرەو پێ بدەین لاوازەکانی خۆمان چارەسەر بکەین لە هەمان کاتە ئەو هەلانێکەوە لە داهاتووە یاخود لە دەرەوەی توانای ئێمە هەیە بیقۆزینەوە بۆ بەرژەوەندی خۆمان و هەروەها ئەو مەترسیانە چی کە تەفەورەکرێت کەوا ڕوو بدات پێش وەختە ئێمە بتوانین چارەسەرمان بۆیان هەبێت تاوەکو بتوانین ئەو ئامانجانی کەمان دامانداوە لە ناو بودجەکە یا کە بەرنامەی کاری حکومەتە بتوانین وەکو خۆی بەدی بێنین. لەماوەی ڕابردوودا شارەزایەن و ئابوورناسان و بەشێک لە ئەندامانی پەرلەمان لە هەوڵی بەردەوامدا بوون بۆ زیادکردنی بودجەی وەبەرهێنان لەو پێناوەی هەرێمی کوردستان لە ناوچەیەکی بەکاربەرەوە ببێت بە ناوچەیەکی وەبەرهێن. ئابوورناسێکیش بە دووری دەزانێت لەماوەی ساڵانی داهاتوودا حکومەتی هەرێم بتوانێت ئەو هەنگاوە بنێت. پێم وانییە حکومەت لە هەندێکی نزیکە بتوانێت ئەو هەنگاوە بنێت چونکە ساڵانە حکومەت ژمارەیەکی زۆری فەرمانبەر دامەزرێنێ لە دەرەوەی کەرتی حکومی تا ئێستا زەبینێکی باش نەڕەخساوە بۆ ئەوەی دەرفەتی کار بۆ خەڵک و خۆڵ بخڵکێنێ. کەرتی تایبەت هێشتا وەکو پێویست ئەکتیڤ نیە، چالاک نیە، باش ناتوانێت ئیف بکا. ڕەنگە و پێویستی بە دەرکردنی کۆمەڵێک یاسا هەبێ کە مەفرۆزە بۆ ئەوەی بەرچاوڕوونی بە کەرتی تایبەتدا باشتر ئیشکەن لە دەرەوەی ئێوە. تاوەکو کەرتی تایبەت ئەکتیڤ نەبێ پێم وانییە حکومەت بتوانێ بودجە وەبەرهێنە لە ناو بودجەی گشتی هەرێمی کوردستانە زیاد بکا. بڕیارە کۆی گفتوگۆ و لێکۆڵینەوەکان لە چوارچێوەی ڕاستپاردەیەکدا ئاراستەی خولی چوارەمی پەرلەمانی کوردستان بکرێت و ڕەچاوی ئەو خاڵ و تێبینیانە بکرێت کە لەلایەن شارەزایانەوە دەستنیشان کراوە.
او بیرو راو بوچونانی که بجداران ایخان رو ایکین راس برده ایکین کمال بلین راو بوچون که ایدین بشوینا وکو یاداشته ادری با پرلمانی تازه هریم لگل حکومتی هریم خود انجمنی وزیران اولاینا برپرسکانی تر بوی بتوانی به هر همومن او بودجه باشتر بکین و آمانجی رون بیه و پلانی که توکمیل پشتو بیه ایما امید من وایه که پرلمانی تازه زیاتر هنگاو بنیه بو اوی بتوانین بودجه هریم چاکسازی که باشی تیاب کریه و او خاله لوازانی که هیتی چار سر بکریه پراوهاب کنالی آسمانی کرکوک العلاقه مداري قشتيان زبني وزيراني عراقي فدرال راقيان هموار كردني خشتي ومتشي فرمان بران بيوستي بادر كردني اصايا كنيا لان زبني ننران سنك اصايا